هەوڵەکانی قوباد تاڵەبانی بۆ بەدەستهێنانی ماف و شایستە دارایەکانی خەڵکی هەرێمی کوردستان بووەتە مایەی خۆشحاڵی. خەڵک بەڕاستی ئومێدی بە یەکێتی ئێستا. جێگری لێپرسراوی مەڵبەندی یەکێتی نیشتیمانی کوردستان لە سلێمانی ڕایدەگەیەنێت، یەکێتی هەمیشە لەگەڵ داخوازی گەلدا بووە، بۆیە بۆ بەدەستهێنانی مافەکانی خەڵکی کوردستان لە مووچە و بودجە و شایستە دارایەکان بە تەواوی پشتگیری تیمی دانوسانکاری حکومەتی هەرێم بە سەرۆکایەتی قوباد تاڵەبانی دەکات. تیمی حکوومەتی هەرێمی کوردستان کە لە بەغدا ئێستا بەڕێز کاک قوباد سەرپەرشتی دەکا، یەکێتی نیشتمانی بە تەواوی هێزی خۆی و پشتیوانی لەم تیمە ئەکا و هەموو عەلاقاتە عەلاقاتەکانی خۆی لەگەڵ هێزە سیاسیەکانی عێراقیدا خستۆتە خزمەت ئەوەی کە داخوازەکانی خەڵک جێبەجێ بێت لە بەغا و کاک قوباد ئەوە ماوەی زیاتر لە نزیکەی 10 ڕۆژێک بێت لە بەغایە و بۆ یەکەم جار کە هەموو ناوەندەکانی دەسەڵاتی یاسادانان و دەسەڵاتی جێبەجێکردن و پەیوەندە سیاسیەکان و پەیوەندی هێزە سیاسیەکان و سەرکردە سیاسیەکان بینراوە. ئومێدمان وایە ئیشەڵا بە هەموو لایەک بتوانین ئەم قەیرانە، ئەم دۆخە ناهەمواری کە ئێستا هەیە تێیپەڕین و خەڵکی کوردستانیش زیاتر لەم نەهامەتیانە نەچێژێت و بە دڵنیایەوە یەکێتی نیشتیمانی کوردستان لە هەموو قۆناغ و ساتێکا لە ئێستا و لە داهاتووا کار لەسەر جێبەجێکردنی داخوازیەکانی خەڵک ئەکا و لەم هێشتر درێغیی نەکردووە. چاودێرانی سیاسیش پێیان وایە چارەسەری کێشەکان تەنها بە گفتوگۆ و دیالۆگ دەبێت و وەفدی دانوسانکاریش بە سەرۆکایەتی قوباد تاڵەبانی لە هەوڵی بێ وچاندایە بۆ بەدەستهێنانی شایستە دارایەکانی هەرێمی کوردستان. هەموومان ئەزانین لە فەترەی ڕابردووە یەکێتی نیشتیمانی کوردستان وەفدێکی باشی ناردە بەغا و هەم لە ڕێگەی سەرکردایەتی یەکێتیەوە لەگەڵ حزابە سیاسیەکانی عێراقا گفتوگۆ و دانیشتان دانیشتن کراوە بۆ ئەوەی کە چارەسەری ئەو کێشانە بکەن و دواتریش وەفدی حکومەتی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی کاک قوباد دەورێکی کاریگەر و دەورێکی زۆر باشی هەبووە هەم بۆی کە فترێکی زۆرە لە بەغا ماوەتەوە ئامانجی ئەوەیە کە بتوانێ شایستە دارایەکانی هەرێمی کوردستان بەدەست بێنێ و مووچە و بوجەی خەڵکی هەرێمی کوردستان لەلایەن حکومەتی عێراقیەوە دابین بکرێت. بۆ بەدەستهێنانی مافی هاوڵاتیان، یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە داکۆکیکار بووە و بۆ چارەسەرکردنی قەیرانەکانی نێوان هەرێم و بەغداش بە تایبەت کێشەی مووچەی فەرمانبەران و شایستە دارایەکان لە هەوڵی بێوچاندایە. دەریا کامەران، گەلی کوردستان، سلێمانی.